برلین شارۆچکە مێژوویەکەی ویلایەتی مریلاند ڕەنگە بچووك و ئارام بێت، بەڵام ساڵی جارێک یەک پارچە دەبێت بە ئاهەنگێکی گەورە و سەدان گەشتیار دێن بۆ ئێرە. سوپاس بۆ پێشبڕکێی حەوزی حەمام کە ماوەی 28 ساڵە لێرە ساز دەکرێت. هەموو وەرزێکی هاوین لێرە لەم شەقامە سەرەکیە کۆ دەبنەوە بۆ سەیرکردنی بەشداربووان و پشتیوانیکردنی پێشبڕکێکارانی خۆیان. ئەو بڕەپارەیەی کە لەم بۆنەیەدا کۆ دەکرێتەوە دەچێت بۆ ڕێکخراوی باوەڕ بە پاشەڕۆژ، کە ڕێکخراوێکی خێرخوازی مناڵانە کە هاوکاری تەندروستی بۆ ئەو مناڵانە دەکات کە نەخۆشی مەترسیداریان هەیە و هاوکار سازکردنی پشووی چوونە کەنارداریاش بۆ خێزانەکانیان. ئەمساڵ مایک وایلی کارمەندی ئاکرکوژێنەوە ڕێبەرایەتی ئاهەنگەکە دەکات. من هەر لە 12 ساڵ لەمەوبەرەوە تا ئێستاکە هەر هاتمە ئەم شارۆچکەیە هاوکاری ئاهەنگ و بۆنەکان دەکەم. بەتایبەتی سەبارەت بە من ناوەندەکە و بەڕێبەری جێبەجێکار و هاوکار داوایان لە من و دوان لە هاوکارەکانی تر کرد کە ڕۆبی حەمام لە بەرکەین و سەرپەرشتی ئاهەنگەکە بکەین. کڵاوی خۆشتن بەڕۆ بووە، بیرۆکەکە تەنها بۆ ساڵێک بوو، بەڵام پێیان وتین ئەگەر ئێمە بوەستین لە سازکردنی ئەمە فرێمان دەدەنە دەرەوە و شاربەدەرمانەکەن. بەشداربووان زۆر بە ڕژدی کار دەکەن. پێوانەکاریەکەیە بۆ ئەوی ڕکابەرەکان پابەند من پێوەی و سەرکەون بەسەریدا. چیتر هەر بانوێک ناتوانێت وەک ماشێنی پێشبڕکێ گونجاو بێت و بەشدار بێت. دەبێت هەر بانوێک تایە و ستۆپی هەبێت، گونجاو بێت لە قەبارەدا و شۆفێری هەبێت و تەمەنی ئەوەی هەبێت کە بە وریایە و شۆفێری بکات. ئەمە مانای ئەوەیە کە بۆ تەمەنی خوا 16 ساڵ نییە. زۆر خۆشە، بەڵام ئەوەندە ئاسان نەبوو. دەبووە حەوزەکەم هەموو پێکەوە ساز بکردایە و یەکێک لە باشترین هاورەکانیشم بخەمە ناوی و بۆ ماوەی چەند سەد مەترێک پاڵی پێوە بنێم. زۆر حەزم لە ڕاکردنە. زۆر خۆشە بێتە دەرەوە و کاتێکی خۆش بەسەربەری لە برلین و خۆرەتاوە و کاتێک ڕاکەی خەڵکیش هاوارد بۆ دەکەن. ڕێکخەران دەڵێن پێشبڕکێی بانیۆکان هەمووان براون تیایدا، چونکە ئەمە گەشتیاران دەهێنێت بۆ ئەم شارۆچکە بچووکە. هاوکات کۆمەکیش کۆ دەکاتەوە بۆ پرسێکی پڕبایەخ و هۆکارێکیشە بۆ ئەو خەڵکە لەم هاوینە گەرمەدا کاتێکی خۆش بەسەر بەرێت.